تو وەک دەرهێنەر وەک ئەکتەر وەک نووسەریش کارەکەیت، چۆن ئاسان نییە بەو شتە؟ تۆ چۆن توانیتە خۆت بگونجێنی و خۆت زیاتر لە کامیان نابینیتەوە؟ بەخوا ئازانیشی کاکەم، من شتەکەم زۆر زۆر پێخۆشە. بەڵێ، ئێستا زۆر زۆر پێم خۆشە ئێوە هاتون، زۆر زۆر پێم خۆشە ئێوە قسەم لەگەڵ هاکەن، زۆر زۆر پێم خۆشە ئێوە ئەم دوێنن و مەجال من قسەکانی خۆم بکەم. لەبەرەوە لە نووسینە هەر عینەشتم، لە تەمسیلە هەر عینەشتم، لە ئیخراجە مانەعم نییە بچم بۆ ئەو شاخە. چی بێم بیکەم؟ من ئەو ئیشە بکەم، خۆم هەر لە ناوی ئابینمەوە، بە ئیشی خۆم یەزانم، چونکە بە ئیش خزمەتی میلەتەکەمە. میلەتەکەم ئەوەی ئێمەی میلەتی کورد ئێستا بەتایبەتی خەڵک زۆر لێمە پرسی، ئەڵێ کاکە شێخ بۆ دیار نیت؟ بۆ لە شاشەکانە گومی؟ ئەڵێ چی دەوێ؟ ئێمە وەکێ مادیەن مەعنەویەن یارمەتی دەین، ئێمە چی بەس دەرکەوە؟ ئێ بڵێم چی کاکە؟ بچم بۆ تەلەڤیزیەکان بڵێم سەلامو عەلەیکوم کاکاتم دەرم خەت؟ ئێوە نابێ، ئەوە من نیم، ئەوە بزانن چی ترە، ئەوانەیە کە کۆونەتەوە لە دەوری من، ئەوە نیم. کارکردنی دوێنێ و کارکردنی ئەمڕۆ جیاوازیان چییە؟ والله کارکردنی دوێنێ زۆر زۆر ڕێک و پێک بوو، زۆر محترم بوو، زۆر هونەرمەند بە نرخ بوو، نرخی هەبوو، ڕۆحی پاک بوو، ژیانی پاک بوو، ژیانی پاک بوو، دڵی پاک بوو، هەدەفی پاک بوو، نەفسیەتی پاک بوو. چونکە هونەرمەند ئەبێ ئاوا بێ، ئەبێ دینی پاک بێ، ئیمانی پاک بێ، دڵی گەورە بێ بۆ خۆشەویستی خوا و میلەتەکەی، چوەکو هەر چۆن ئەڵێ حوب الوەتەن من الئیمان. بونەرمەند نابێ خۆی بدۆڕێنێ، نابێ دۆڕاو بێ، نابێ شتەیە بکا خەڵک پەنجەی بۆ درێژ بکا، چونکە هونەرمەند جیایە. فەرقی هونەرمەند و فەرقی خەڵکی تر زۆر زۆر هەیە، چونکە میلەت خۆی فەرقی پێکا، خۆی ڕێزی لێیەگرێ، خۆی هەموو خێرێکی ئەوێ بۆ هونەرمەند، چونکە هونەرمەند خزمەتی میلەتەکەیە. باشە، مەسە کەسێک هونەرمەند ببێت سیفەتی چی تیابێت؟ سیفەتەکانی هونەرمەند یەکەم ئەبێ خوڕەوشتی زۆر زۆر جوان بێ، زۆر نایاب بێ، نەفسیەتی زۆر چاک بێ، چاوی پاک بێ، دڵی پاک بێ، هەدەفی چاک بێ، سینەی بەتاڵ بێ لە بوغز و کینە و خۆپەرستی، دڵێکی فراوان پڕ لە خۆشەویستی خوا و میلەتەکەی هەبێ. ئەبێ میلەتی خۆش بێ کە خوای خۆشویست، ئەبێ میلەتەکەی خۆش بێ، چونکە خوا پێی خۆشە کە میلەتەکە خۆش بێ و خیانەت لە میلەتەکەی نەکەی. اینجا ئەبێ خۆپەرستی لێ دوورخەیتەوە، اینجا ئەبێ دڵێکی پاکی هەبێ، هەدەف چاک بێ، نیەتی باش بێ بەرامبەر بە خەڵک. نەوەی فلان کەس خراپە و فلان کەس باشە، نا، هەمووی هەر باشە، کورت هەمووی باشە. ئێستا فێر بوو نەزانی ئەڵێن چی بەهەنێ لەمانەی وەکو ئێمە پیاڵەی ئێکسپایر بوون. تو خوا هونەرمەند ئەبێ ئەم قسەیە بکە، بڵێ ئێکسپایر بووی. ئەی بۆ لە وڵاتەکان حەتا کە یاریەکا، شەبەکە ئەکا، ڕیاضە ئەکا، تەمسیلەکا، مەسرەحیەکا، فلیمەکا، لە پاش هەموو شتێک کە هین بێ ئاهەنێکی گەوری بۆ ئەگۆڕ بۆ ئەگێڕن. ئەڵێن ئەمە لەبەر ئەوەی تۆ دوا هونەریەک مەسەر من یاری چیم دیوە دیاریەکا، تەمەنیشی لە پێشەوەیە بۆ ئەوەی ڕەسمەکەی بگرن بڵێن ئەمە فلان کەزێن. ئێستا بەمان ئەڵێن وەڵای هینە تو خوا ئینسانە بێ بە هونەرمەند جیانی خۆی بەخت کردووە، ژیانی خۆی هێناوە، سەروەت و سامانی ئەگەر و بێ بەختی کردووە، هەوڵیاوە، خۆی خستۆتە تەنگ و چەڵەمە ئەمسەر و ئەوسەرەوە. ئێستا بێ پێی بڵێ تۆ ئێکسپایر بووی، ئەوێ بڵێ تۆ گوڵی میلەتەکەی، تۆ ئەو گوڵەی لە ناو میلەتا دیاری، ئەو گوڵەی کە خەڵک بۆ دەکا، ئەو گوڵەی کە خەڵک نرخ دەگرێ، ئەو گوڵەی کە تۆ خیانەت نەکردووە، ئەو گوڵەی تۆ خۆپەرستی نەکردووە، تۆ خۆی نەدۆڕانەوە، ئەو گوڵە بێ لە ئینجانا بێ، ئەو ئینجانەش لەسەر سەری بێ، نەک پێی بڵێ وەڵایەک تو خوا هونەرمەندی ئەگەن نەفسێتی هەبێ خۆی بە بەڵام. بەڵام چی؟ هەمووی بە بازان بوون بە هونەرمەند، هەر لەسەر شانی ئێمە بوون، لەسەر شانی مامە حەبەیی و خۆبردنەوە پێشەوە ئەمانە بوون، بوون بە هونەرمەند ئەچنە پێشەوە. ئینجا ئێستا پێمان ئەڵێن ئەیانە ئەمانە ئێکسپایرە. من قەت خۆم بە ئێکسپایر نازانم، من خۆم بەو کەسە زانم ئێستا لە تەمەنی دە پانزە ساڵیە ئەگەر ئیشێ بکەم لەو تەمەنا خۆمە بینیمەوە، لەو تەمەنا کە بتوانم ئەو ئیشە سەرخەن بە پشتیوانی خۆ خەڵک لێم ڕازی بێ. من ئەوە نام بە هەموو دنیا ئەم کەونە هەمووی هی من بێ نایگۆرمەوە بۆی کە ئەچمە بازار چمە سەر جادە خەڵک پێم بڵێ کاکە شێخ سیحەت چۆنە؟ شکر باشی، ئەلحەمدوللا باشی. ئەوە بۆ دیار نیت؟ ئەوە بۆ دەنگ نییە؟ بەخوا هەم تەمسیلەکانی
تو خوشه بو والله لم بينا لك الكوكواتم اللي لدانشتمون والله يلب تمثيلكاني تو خوشه يمت جان مال بو تمثيلاني تو باش بو يجناكي بو والله بو اشتيناكي او بو من هم دنيايا وأنا أو أبو من خوشة أو أم في خوش تاجي كي سركوتنا لخوا بزيابي كما سلم لنا أم عالما سريمو يشك نية بنجيك مبديش كافخر ناكم بلي أو فلان كذا فلان شتي كردوا نا هذا لي وش شيخ إسماعيل برزنجي دوري واية شخصيتي واية بن أو أبو من بس يتر أم أوي إكس فاير أو إكس فاير ني هاكي أو أم شيخ أنا لا من ناخو ما مصاندي صفة دود آية لستا هنرمانتي وصفة تاني تابت والله والله من براستي براستي شجناب بو اگر بوایا يستان من اوانه من شوارده 15 سال ما لوبم یکی نه بل چیکی اندامی لپیش همو هنرمندان من هوی هنرمندان مه لکردستان لسلیمانی کمن یکم کذبم لبغاورم قد وقتی خو دوسه یگوین كمن هما يشق ني يوتوب من تو تشيكي يشي ني يوتوب من تو بو ايجناكي يشي ني يوتوب من دور الندويك مان لقلاب كو جنابي نوالا من قد اجتيا وانا ابو يعني بو من شيما من برون لخلف رسم زانا من شيما زانا من تشيكب زانا من خوج وماوي زانا ام خلقا لو ابو مدركو لخواب زيابي ام خلقا تشيكن بومن خوزق أهاتي أم بدر غير برناك من خوشبو أخ دومان من خوشبو يك هنر من نهات بغي أو لين نخوش أو توشي خو من يحتاج محتاج نيم لخوا بدر بس بهاتنا خوش تربو بهاتنا رئيس إيس بهاتنا بانو تاكاك الشيخ نخوشي تو أندامي ريخ راوكي إيمي خوزق أهاتي أمنا وددي بزانا بركو كشي خلق شو روجا حيوان يعني انا اللي واسر يعني بري خو اغار انا ما زاني ليش ما بيني تو شي دخا من وما خو انا اما بو خير مولي بي غم صلاة هر بو اول شيخ اسماعيل برزنجي شاك بيتو نش مديبو اي اما خيري خوانيه اما لطفي خوايا كرمي خوايا ما ازايتي مني لخوا بزياب من اول بس يتر امانه برسنا وانا عفز نو مشيله من احتياج نيم اي شي خوم كردوا يستا اگر سيدي سنم بكي سيدي دلم كي زور مرتاح بو خيانه ابن كردوا خوف روشتي من كردوا بيك كلمه خيانه من لكردو لكردستان لنا تو كم لكردوا في ششك مننا وبخاك كما قسيك ناشيين بيك نوتو وناشلم صفاتي من يتك لوانيك خورين راضيه باسي كزاكم قسي خرافيش بكزناكم لبرو الاخوي غور بزيابي زور مرتاحم هل زور مرتاحم ليو بزيابي اخوي ما مصاشان وكان روش بروش طول ابيت هو كاري ما بتي بين توتو دوري شانو نما وكاك خدمة كدني شانو نما أذاني شانو هم يبوا بتي بوا تجارة بس ما صدق أجل قصة كم بيتي بوا شانو قرية كوميديا كان هم كاتي خلك تعب تي خوي هي خلك حزك أبيب كدي حزك أبتي أبيب كنا بتي راب يري بتي دوق سي خوش كا دوق سي هل حزناك قصي بوا كي بز بيو مون بيو أنا يسامن اگر تو بیت یاره من بنوعی قصه لگال کم توی تنایت و تاقت نیه بالا مگر بیام بپیل تو آبی کنین دو قصه خوش بکنین تو دو قصه خوش با من دو قصه خوش با تو او مجلس کش خوشه بیه خلق کش بیه خوشه توش بیت خوشه بیه منیش بیم خوشه لبر او امرو مسرح وایلی هاتو بروابکه بروابکه من چون با او رانی و سنگسره او سنگرم هبو سنگر کبیان با تلفزیونی گلی کردستان لسری عن نوسی اما یشتا نو دو امزاکی للام ماو او هر شکاتم کدو لعرشی خوا امزای ازانم چیشه که او سنگر سر باور بکا او سنگر تا ایستا لو نکراو لو سنگر بلا ام خو برز من بو همو ورحای کردستان او اختا برای کردستانی هبو امری کی درکی و تی هاتن سیریان کد و تیان ابی ام شانو گریه ببری با همو او کردستانی که رزگار کناو لحولیر لشقلاو لمصیب لرانی لسنگسل لقلادزی لیره لهمو جگا کاری ام مولاتی خوما ما وصل گریم لکوتای زور دو سپاس دکین زور سپاس با وقتی که داد به ایما دیار برزان ام دیمانی ما مصر شهر اسمیل برزنجی بو هردو مال پری کورک تیوی و مال پری چرا تیوی ها ما مصر لکوتای زور سپاس دکین اگر جنابتان شتکتان ما بیا بکدو اوتا والله منی زور سپاس دکم هي ايوه بخير بين